ئەمڕۆ چۆن بڕیارت دا بێی بۆ ئێرە و هیچ سروودێک یاخود گۆرانییەک هەستەکەی لەگەڵ ئەم ڕێپێوان و چالاکیەی ئەمڕۆ یەک بگرێتەوە؟ بە نیسبەت ئەوەی کە ڕۆژئاوای کوردستان لەسەر لە بارودۆخێکی خراپە ئەرکی هەموو کوردێکە کە بێت لێرە داخی خۆی هەڵڕژێ وەکو ئەوەی کە ناتوانن بچن لە ڕۆژئاوا دەستی بچنە بەری جەنگ و چەک هەڵگرن ئەرکی هەموو کوردێکە کە بێ لێرە خۆپیشاندان بکات و بۆ کورد و کوردستان بجەنگێت. چەنەم ڕۆژە تۆ دێی بۆ ئێرە؟ پێنجە شەشە. پێنج شەش ڕۆژە دێی؟ بەڵێ. باشە کاکە خانی تۆ هونەرمەندیشیت وایە؟ بەڵێ. چەند گۆرانیت هەیە تا ئێستا چەند گۆرانیت وتووە؟ وڵای زۆرم وتووە. باشە ئێستا ئەتوانی هیچ یەکێک لەو گۆرانیانەم بۆ بڵێی کە یەک بگرێتەوە لەگەڵ ئەم ڕێپێوان و خۆپیشاندانە؟ بەسەر چاو کەمێک. بە دڵی خۆت. سڵاوی گەرمی دڵی پڕ هومێدی مەت پێشکەش پڵنگی ئەردی وڵات ئەی هەڤاڵی پێشمەرگە لە دەوری دەست و تفەنگت گەڕێم لە ڕۆژی خەبات لە ئاستی هەڵمەتی تیژ چ ناگرێ بەرگە ئێستە تۆ لە شەوی تار مۆمی هەڵگیرساو لە ناو دڵی شەوە زەنگا وەکوو مۆمێک ڕاوەستاو. قوربانی بم دەست خۆش هەر بژی کاکە خانی هەم ناوەکەت خۆش هەم دەنگت خۆش هەم ماشەڵا فەیست جوان هەر بژیت زۆر زۆر سپاس قسەی کۆتاییت چییە تۆ؟ قسەی کۆتاییم ئەمە زوڵمێکە لە کورد ئەکرێ و ئەرکی هەموو تاکێکی کوردە کە ئا لێرە خۆپیشاندانی خۆی بکا ئەگەر توانای نییە بچێتە بەری جەنگ.